ئای بە پێش دەرچیاندا دەسم لە یارم سەلام دەکەم ئای یارکە یارم دەبینم مەز دەبم و جام دەکەم ئای شەر بێلۆی دەچمە ژوانێ شیلەی لێوی تام دەکەم لەسەر دوو چاوی جوانی شەڕ لەگەڵ برام دەکەم بێت و ئەو چەند بۆم نەبێ خۆم تووشی نەفام دەکەم خۆم شێت و نەفام دەکەم دەیکەمە شەڕ و هەرام باب و برای عەدام دەکەم هەرچی خۆشی دنیایە لە خۆمی عەرام دەکەم یان بەزارێ خۆم تووشی هەزار دەرد و زام دەکەم شەر بێوەسفی جوانی یار بە شعر و ئیلهام دەکەم گەنجانی ڕۆشنبیری لە هەمویان سەلام دەکەم بۆی سەگوریگەیە گەعدەی بۆ برام دەکەم هەر کەس بە تۆ دوژمنە بە پەچی ئەعدام یەکەم ئای زۆر ناوانەی وەک من لەو ژیانەی مبتەلانێ ئای لە خزم و قەوم و خیاڵ و ئام و کەسیان تەوەلانێ ئای چارەی دەردی من ناکەن سیسەید و شێخ و مەلان جوانی ئەوان نەدیتێن لە ناو چەند قەوم و گەلان گەڕاوم ناوی یەهودی و یان و ئێزیدی و فەلان دەڵێ بەرخی ساوایە دابڕایە لە مێگەلان خوایم بە دووری بگری لە گورگ و لە چەند هەلان لە دەستی خەڵکی پیس و ئارچیس و بەڕە لەلان ئای چەند یادگاری جێژوانی یارم هەر هەموو لەلان پێرە لە چوومە ژوانی دوگمەی سینژمدا کەلان دەست هەڵ ناگرم لە باڵات توش بێم بە سەد مەسەلان لەسەری زیندانی بکەن وەک عەبدوڵڵا ئۆزەلان یانە باش شەهیدت بکرێم وەک ئەمیر ئەرسەلان قوربانی ڕەشوانی وێ ئارچی شیعی کەربەلان بۆ هۆگر و عەمەیە دانیشتونە و لابەلان دانیشتونە و لابەلانە ئای ئاوار و داد بە مەعڵم غەریب و پەرێشایانم ئای چیم لێ دەکەی شەوکە جاین بە بێعباڵی ناتوانم ئای کاتێ لە لای یارم بم دڵشاد و کامەرانم دوێنێ چاوم پێیکەوە لاگر بەربوون لە ژیانم چاشی چۆنیم لەگەڵ کرد پێم بۆ نایە ژوانم شەو و ڕۆژ لە یادی تۆ خەو ناچێتە چاوانم چاوی تۆم لێ دیار نەبێ غەریب و بەستە زمانم خۆشە بێ ئامێزم دەستبایەخی سەرشانم ئاوا تۆ ئارەزومە ئەتۆ ببیە کابانم با بدە تۆم ناداتێ من چی لێ بکەم نازانم هێندەم سوێند و قەسەمە سوێند بە دین و ئیمانم بێت و ئەوچەم بۆم نەبێ لە ژیانم پەشیمانم لە ماڵێ دایدەنیشم بە شەرەف و ویزدانم خەریتەی لە خۆم نادەم فەنجەی ناکەم لە شانم سێرەی فەنجەی لێ دەگرم ناکەوتە بەرد نیشانم تۆ عەشیمی دەردمی ساڕشکە دەردی گرانم گەر من پاشای وەڵا دەبم هاتۆ دەکەم بە خانم بە تۆ لە ڕازاوە وە تاغودی وە خانم سانا یاری بە ژیانم ئەو ڕازی شعیرەکانم تەنازارێک ناپرسی هێکسێ بۆ لە سەربانم بۆی سەنگرگەیە سوکەی مامە ڕەشوانم بۆ گڕ ڕەشپۆشی بەدڵ لە تۆ میوانم شادی عەمە عەلاقی لێک دەدەم بەندەکانم بۆ عەبەی کەریمی دۆستی بەدڵ و بەجیانم بێ بەڵا بێ میلە سوکەی دانیەسیانم بۆ قانی حەولێری دۆستی بەدڵ و بەجیانم ڕێبازی عەمە ڕیشەی دەیڵم مەتان دەتوانم بۆ مەندە دیزاینی بە تەختیت و میزانم بۆ عەتەمی ئاخیا دۆستی بەدڵ و بەجیانم سی بە قەڵەم بینوسم
دەری دەبڕم بە زمانم خزمەت دەکەم بای هونەر کاو کاتەی بتوانم لە بەند و لە گۆرانی دەڵێ بەفر و بارەوانم ئای هەرکەس دێتە سەردانم ئەوەیە ناو نیشانم ئای ماڵم لە ئازایدێ و شەوانەش لە ئیسکانم من وەک هەندێک کەزنی من بەرز لە خۆم دەڕوانم لە ناو خەڵکی فشەی بکەم بڵێ ما من فڵاینم تۆز لێدەم بە سەیارە و پارە و ماڵ و سامانم نەمگوتیە بێ منەتم منەتی هیچ کەس نازانم زۆڵ و عەرام زایدەنیم هەرچی بای خۆم زۆر زانم ناسمە ناو خەرە باڵغی سوێن بە دین و ئیمانم گەرگر زەی زەیت ڕابرد بانجی کەم دڵ و ژیانم حەوانی لە بۆ لێدەم پێ بڵێم فولە یەکانم ئەخلاقی من وانیە بە شەرەف و ویزدانم گاور و یەهودینم ئیشاڵڵە مسڵمانم هەندێک کەس پێیان وایە لە فعلا وەک شەیتاوانم ئای سوێن دەخۆم بە قورعانەی دامناوە لەسەر ڕاوانم ئای لە گامی من لە بۆ هیچ کەس نەکردوون لە ژیانم لەگەڵ هەموو کەسێکی ڕووخۆش و نەرمونیانم ئەگەر بە پیاوەتیش بێ خاوەن هەزار داستانم هەتیش عەزم نەکردووە کەس بێتە ژێر فەرمانم بەدەست و قامچی خۆمەوە چیات بێتە ژیرفانم ناترسم لەو دوژمنەی کاتۆتە مەیدانم بەڵام هەر دۆستی خۆمە ئەوەی لێ نیگەرانم بۆ ئاڵمەد من تژیا دەیڵم بەتا دەتوانم هێ من نەشەی لێدا هەر لە قامکت دەڕوەوانم Mila Gurge, Hanna bo Mila Gurge. ئای شیلان مەشکەی دەژێنێ شالان لە چێتەکانیە ئای شیر سویتە بەروێرێ شانە سویتە بەرنانیە ئای شەو وەستە لە خەوێ سای تێکەل لە چاڵانی ئەگەر بابد ئاغایە دێمە لای بە سەپانی ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بەگاوانی چی بکەم قەولم ناداتێ ئەو شۆکە بێ مەژوانی هەتا بەری بەیانیان ماستەم سەری کوڵمانی دەسمە شاری هەولێرێ چیم هەبێ لە ژیرفانی بۆی لێنم خەنە وەسمە لەگەڵ کلوب کلدانی وارە و خەنە و کەو بازن لەگەڵ مۆری و مەرزانی بۆی دەکڕم کراس و کەوێ یان کەوشی هەمەدانی بە ئازران لە بەریکە شەو بۆ پێی بێتەکانی بۆ میلە گورگەیە دوایە نەڵێ نەزانی شادی شەوکەت من تژیا دەیڵەمە تا بەیانی من سوێن بە هیچ کەس ناخۆم سوێن دەخۆم بە قورعانی کوردستان وەک دایکمە جانم بێ بە قوربانی سڵاو لەو ڕۆڵە کوردەی دەمرێ بۆ نیشتیمانی لە ڕێی خاکە نەبەخشێ ژیان و ماڵ و سامانی بۆ کورد و بۆ کوردستان سەژی دەکاتە شانی کاتی هاتووە گەلی کورد بیبەستێ ئەو پەیمانی میلەت هیوای بە تۆ بوو سەرۆک مەسعود بارزانی دووبارەی دەکەمەوە دەبا دنیام پێ بزانی هەموو چەنگداری داعشی و یان قاعیدەی ئەفغانی سوپای عەیدەر عەبایەدی و شیعەی عەلی سیستانی نە هەموو میتی تورکی و نە پازداری ئێرانی بەخۆی و بە سوپاکەی بێ قاسم سولێمانی نە شەبیعەی بەشاری و چەکداری تاڵیبانی بەخوای چی نابیتایە نابیتایە نابیتا یەک شەڕبانی کۆبانی بۆ کورد و بۆ کوردستان تۆمان دەکەن داستانی نعلت لە داود ئۆغڵە و نعلت لە ئەردۆغانی نعلت بێ لە خامنەی یان لە عەسەن ڕوعانی سڵاو لە یەکەی عەفتا و سڵاو لە زێرەڤانی سڵاو لە هەرچی شەهیدە ڕەفیدای کردووە ژیانی کوڕی لا لە خەجەی پێشە شەب بە ڕەشوانی بۆی سەنگرگەیە بۆ خۆی و دۆستەکانی شاد بێ عەمەی کەریمی شاد بێ عەبەی کەریمی دوایە نەڵێ نەیزانی بۆ عەمە عەلاقی بەندەی بێ بە قوربانی